بەناوی خوای گەورەو میهرەبان. لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستیمەتان ئاراستەی بینەرانی بەرنامەی پەیامی تۆ و کەناڵی ئاسمانی پەیام. لەگەڵ کامێرەمانی هاوکارم هاوکار عەلی پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز خۆشەویست دەگوازینەوە، بە ئومێدی وەی پەیامی ئەم جارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز خۆشەویست بێت. بەڕێزان ئەمڕۆ لە بازگەی کەڵەوانانین، دەمانەوێت لەگەڵ شۆفێرانە پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی بەڕێز بگوازینەوە. وتێکی بەناوبانگەیە لە شۆفێریدا دەوترێ السیاقە والزوق والفن والاخلاق، واتە شۆفێریکردن چێژە، هونەرە، ڕەوشتە. بابزانین شۆفێران تا چەند ئەم سێ بنەمایە بەکاردێنن لە شۆفێری کردنا، تا چەند چێژ لە شۆفێری وەردەگرن، تا چەند هونەر بەکاردێن لە شۆفێری کردنا، تا چەند ڕەوشتی شۆفێری بەکاردێنن لە شۆفێری کردندا. لەگەڵ شۆفێرەکانا ئەم بەرنامەیە، ئەم بابەتە تاوتوێ دەکەین، بینەرمان بن، فەرموون با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین. لە شۆفێریدا وتێکی بەناوبانگەیە دەوترێت السیاقە الزوق والفن والاخلاق، واتە شۆفێریکردن هەم چێژە هەم ڕەوشتە و هەم هونەرە. تا چەند بەڕێز ئەم بنەمایانە بەکاردێنیت؟ هەموویان بەکارێنم، من ساقی تازەش نیم. چەند ساڵە شۆفێری؟ 76. 76، واتە 41 ساڵە. 41 ساڵە. باشە، لەم 41 ساڵە تا چەند چێژی لە شۆفێری بینیوە؟ وەڵایی چێژەکەی بێ لەزەتە و نەخۆشە. باشە، ئەی تا چەند هونەرە پێویستە بۆ نمونە لە کاتی ڕووداوێکی مەترسیدارە خۆ پارێزیت، خۆ لە زیان و پارێز و خەڵکی لە زیان و پارێزیت؟ وەڵایی هونەرەکەی تر سیاقە دەبێت، تۆزێ دەدی کابرا ئەمین بی، ئەمین بی، بێ سایەقێک نەبی کە بڵێن وەکو جرب و جەقە نەبی، ئەبێ ئەمین بی، تۆزێ هۆشیار بی. ئەی تا چەند ڕەوشی شۆفێری و بەکارهێنا بە جۆر لە جۆرەکان کە هەوڵت دابێت خەڵکە ئازار نەدابێ، خەڵک ئیسیغلالەکە بە هەیە، بۆ منە هۆڕینی زۆر لێ ئەدا، بۆ منە هەیە فول لێ ئەدا، خەڵک بێتاقەتەکە، تا چەند تۆ ئەمانە نەکردووە؟ خوا من نەم لە ژیانی خۆما کەسم بێتاقەت نەکردووە. 4 ساڵ مەشام پێ بۆ، 6 ساڵ لۆریم پێ بۆ، 4 ساڵ لۆری غازم پێ بووە، هەتا ئیسە یەکێکم ئیزعاج نەکردووە. قەت بێتاقەت کرای بە فول، بە هۆڕین لێیان؟ ئەرە وەڵا بێتاقەت کراوم بە هۆرێن لێیان، بە جاری جاری ئەم سیارە جام ڕەشانە ئیزعاجی کردووم، چوومەتە لاوە، کابرا هاتووە یەقەی گرتووم، بم داوای مەمنونم، گوتم کاکە مەمنونتم ماڵ ئاوا بێ. باشە ڕاو چیە لەسەر شۆفێرە تازەکانی ئێستا بەداتی گەنجان چۆنە شێوازی شۆفێری کردنیان؟ وەڵای هەتا بڵێی خراپە، جارە خاس ئەم تەکسێ تازانە هەتا بڵێی خراپە، یعنی ئیزعاج دەکا بە هەموو شێوەیەک. جارێ تۆ یەک لەحزە مەجالە نادا، هەر مەجال بتێ وەقفێ ئیستۆ پێ بکە، بڵێ تۆ دەرەجی نایکە. وتێکی بەناوبانگە لە شۆفێر دەوترێت یەک چرکە بێ ئاگابوون هەموو تەمەن پەشیمان بوون. بە یەک چرکە لەوانە تووشی حادیسیە بیت، خۆت و ماڵ و مناڵت تیا بەری، ئەزانی؟ ئێرە وەڵا بە یەک لەحزە. چەند ساڵە شۆفێری؟ وەڵا لە 97ەوە شۆفێری ئەکەم. تەقریبەن 20 ساڵە. بەڵێ. باشە لەم 20 ساڵەیە تا چەند چێژی لە شۆفێری بینیوە؟ بە زۆر ڕۆشتووی کە چێژی لە سروشت بینیبێ، زۆر جار سەیری دیمەنی سروشتە کردووە؟ با بەزیابێت تاوەکو ئێستا تووشی حادسە و شت نەبووم. بە ئیسراحەت ڕۆیشتووم، بە ئیسراحەت هاتووم. من تا چەند هونەرە بەکار هێناوە؟ هونەر چونکە خۆت زانی هونەر ئەگەر هونەر بەکار نێنی. هەموو شتێ بە پێی خۆی، ئەوە نییە زەخت لە سەیارە بکەیت و بە سورعەت بڕۆیت و بە پەلە بگەیت، هەمووی 2 دەقەی فەرقە. هەر هەموو ئەو ڕێگەی کە تۆ بە لە پەلی بووەکەی 2 دەقەی. تا چەند گرنگە ڕەوشتی شۆفێری شۆفێر بەکاری بێنێت؟ سا گرنگە لە ساسە، هەتاوەکو پابەند بی بە یاساکەوە بۆ خۆ باشترە، نە غەرامە ئەکرێی، نە سزا ئەدرێی، نە کەس قسە و پێڵێ، نە خەڵک ئەخەیتە عەزێتەوە بچی بە لای خەستەخانە و بێن بەلاتەوە، کەس ناخەیتە عەزێتەوە. باشە جاری وا هەیە ئەبینیت شۆفێر لە دواوە بێزار دەکات بە فول لێیان، بۆ نمونە بە هۆڕین لێیان، ئەمە تا چەند بۆ کاری شۆفێری کارێکی نەشیاوە؟ نا زۆر ئەوە ناڕەوشتیە، چونکە ئەتۆ پەلە چییە؟ هەر. بڵێین ئەم سەیتەرەیە. هەتاوەکو سورعەتیش بڕۆیت هەرەبێ بچیتەوە بەردەمی بوەستی. لەو ڕێگەیەوە 120 یش بێیت هەرەبێ بێیتەوە سەر سفر بوەستی. یانی چەندێک. قەت بێزار نەکراوی لە دواوە؟ سەدجار بێزار کراوم. ڕێم بۆ کردۆتەوە با بڕۆم. ڕێک بۆ بکەرەوە با بڕۆم. خوار لە پێش تۆ چەندێک دوو دەقەما فەرق نییە. ڕاو چیە لەسەر ئەم شۆفێرە تازانە؟ وەڵایی لە سا بیستیان باش نین لە سا هەشتای باشە بەس لە سا بیستیان باش نین چکە تا بڵێ سرعەتن فێری سرعەتی بوو چکە پێشەوە ئیجازەکە دەرکە سیارەی بەزیەوە دەرکردەوەی تە فێری سرعەت بوو. وە چەند ساڵە شۆفێری خەتی؟ وەڵایی تەقریبەن شۆفێری خەت یا شۆفێری چەند ساڵە شۆفێری خۆت؟ وەڵا تەقریبەن دوازە ساڵە. ساڵە. چەند ساڵە شۆفێری خەتی؟ وەڵا حەو ساڵە. حەو ساڵە؟ بەڵێ. باشە. وتێکی بەناوبانگ هەیە لە شۆفێرە دەوترێت شۆفێری هەم هونەرە و هەم چێژە و هەم ڕەوشتە. تا چەند گرنگە بۆ شۆفێر بە تایبەتی ئەوانەی لە خەتا کارەکەن ئەم سێ بنەمایە بەکاربێنن؟ وەڵا ئەوە شتێکی زۆر زۆر گرنگە یانی ئەوە پێش هەموو شتێکەوە ئەو سێ خاڵە. ڕەوشت بەرزی، ڕاستگۆیی، ئەدەب، ئەخلاق، زەوق ئەوانەش دەبێت لە سایەقا مەوجود بێ خاسەن سیاقەتی خەت. ئێمە لەم بازگەیە وەستاوین بۆ نمونە لەگەڵ بەڕێزتا قسە ئەکەم چەندین ئۆتۆمبیل لە دواوە دەست کردوە بە هۆڕی لێدان ئەی ناکرێت شۆفێر تەحەمولی هەبێت دوو دەقە سێ دەقە خۆی ڕابگرێ هۆڕی لێ نەدا؟ بەرە وەڵا ئەکرێ بەس ئیتر هەموو کەسێکیش کەسێ نییە ئیترەوە ئەکەوێتە سەر شۆفێرەکە خۆی. باشە تۆ بە حوکمی کە لە خەتە کارەکەی تا چەند گرنگە ئەو سەرنشینەی لای بەڕێز تۆ دانیشتووە لەگەڵ تۆیە ئاسوودەیە مورتاحە بە جۆرێ تۆ بڕۆی بە ڕێیا بە جۆرە ڕێ بکەیت پەلەت نەبێ بۆ نموونە بە ڕێکوپێکی بڕۆی بۆی کە ئەو نامورتاح نەبێ. بەڵێ. تا چەند ئەمە گرنگە بۆ شۆفێر؟ حەقیقەت وایە تۆ ئەوە دوو سەعات لەگەڵ سەرەکەی ئەبێ ڕێزی بگری بە ڕێز و تەقدیرەوە بیگەینیتە شوێنی خۆی هەموو کاتێ لە خزمەتی هاوڵاتیانا بی تۆ ئیشەکەت ئەوەیە. هەموو تەبیعەتی لەگەڵ سەرەکەی بێ بگونجێ لەگەڵێ. باشە تا چەند هونەرە شۆفێری؟ ئەبێ هونەر بەکار بێنی. هونەر چییە؟ سایەقەت زەوق و یعنی یەکەم ئەبێ سیاقەت زۆر مەزبوط بێ لە خەتا دووەم ئەبێ بە دڵی نەفەرەکان هینکەیتەوە چکە ئەنوع تەبیعەت لەگەڵت سەرەکەوێ. بەڕێزم سڵاو لێبێ. سەرچاو. باشی؟ بۆ سەرنشینێک وەکو بەڕێزێ تا چەند گرنگە لەگەڵ شۆفێرەکە مرتاح بێ بە جۆی لە جۆرەکان شۆفێر بە جۆی ڕێ بکە کە تۆ لە تەنیشت دانیشتی ئاسوودە بیت. پێویستە وابێ. قەت هەبووە لەگەڵ شۆفێرەکە سەرکەوی هەست بە نامرتاحی بکەی حەزکەی دابەزیت؟ بە دەگمەن بەڵێ ڕوویداوە. دەوترێ شۆفێری هەم هونەرە، هەم چێژە و هەم ڕەوشتە، تا چەند ئەم سێ شتە بەکار دێنی لە شۆفێریدا؟ وەڵا سوپاس بۆ خوای گەورە هەمووی بەکارێنین. باشە چەند ساڵە شۆفێری؟ وەلا تەقریبەن 15 ساڵە بێ. بەڵێ. لەم 15 ساڵە تا چەند چێژی لە سیاقەت بینیوە؟ وەلا سوپاس بۆ خوای گەورە چێژمان لێ وەرگرتووە بە سەلامەتی و تووشی حادیسە و شتی وا نەبووین سوپاس بۆ خوای گەورە. ئەی تا چەند هونەرە پێویستە بە هونەرەوە بڕۆی بەڕێیا بۆی کە تووشی ڕووداو نەبیت بۆی خەڵک تووشی ڕووداو نەکەی. هونەریەکە چییە ئیتر سەریع نەبیت و ڕێنمایەکانی هاتوچۆ بەکار بێنیت و ئەم شتانە. باشە تا چەند پێت وایە ڕەوشتە پێویستە بە ڕەوشتەوە بڕۆی خەڵک بێزار نەکەی؟ سوپاس بۆ خوای گەورە ڕەوشتەکە ئەوەیە یارمەتی خەڵک بێ لەسەر جادە ئیتر سەیارەیە هاوڵاتیە چیەکە یارمەتی بیت و ڕەوشتەکە ئەوەیە ئاگا لە دەوروبەری خۆ بێ. لەگەڵ هۆڕین و فول لێدان و شتا چۆنیت؟ سوپاس بۆ خوای گەورە بێ سەبر و تەحەمولێ هەبێ لە هەموو شتێ باشترە. تا چەند گرنگە ئەو شۆفێرەی کە شۆفێریەکە سەرنشینەکەی تەنیشتی مورتاح بێ لەگەڵ چون زۆر جار دەوترێت گلەیەوە دەکرێت لە شۆفێرەکان سەرنشینەکان ئەڵێن ئێمە مورتاح نین لەگەڵ شۆفێرەکەیە گیامە لە مەترسیایە هەتاوەکو دائەبەزین لە ئۆتۆمبیلەکە گیامە ئەلەرزێت دڵەڕاوکێمانە کە بۆی تووشی شتێ نەبین تا چەند گرنگە شۆفێر بە جۆرە ڕەفتار بکا کە سەرنشینەکانی ئاسوودە بن لەگەڵی. وەڵا سپاس بۆ خوای گەورە ئەگەر تۆ لەسەر خۆ بیت و هێواش بیت هیچ کەس ئیشەڵا تووشی مشکیلە نابێت و لەسەر خۆ بە هێواش بە بە ڕێنمایەکانی هاتوچۆ بڕۆ ئیشەڵا خوای گەورە بپارێزێ و ئاگا لە چواردەوری خۆ بێت مشکیلە نابێ. قەت بێزار نەکرای لە دواوە بە فول بە هۆڕین لێیان. وەڵاهی من خۆم لەسەر خۆم و لەسەر خۆشە ڕۆم و سوپاس بۆ خوای گەورە کەسیش ئیزعاجی نەکردوم کەسم ئیزعاج نەکردو کەسیش ئیزعاجی نەکردوم. سەبارەت بەم شۆفێرە تازانەی ئێستا گەنجەکان چیت هەیە؟ چۆنە بەلاتەوە؟ بۆ خوایە یعنی من زۆر لەناو بازاڕا نیم چکا دەرەوەی شارم هیچ ئاگام لەوانە نییە و سوپاس بۆ خوای گەورە هیچ مشکلەیەکم نییە. زۆر جار بەداخەوە شۆفێری وایە دەبینی ئەو هێما سپیانە و خەتە سپیانەی کە کراوە ئەوەندە بە سورعە دەڕوات خەتەکان کە بۆشاییان تایە هەمیە بە یەک خەتی ڕێک و ڕاست وەکو وایە هیچ بۆشایەک لە بینی خەتەکانە نەبێت. ئەمەش گرنگە بەڕاستی شۆفێر چێژ لە سیاقەت وەربگرێت بتوانێت ئەگەر بۆ چەند چرکەیەک سەیری سروشتی کرد، بۆ چەند چرکەیەک سەیری ئەو لای خۆی کرد، بۆ چەند چرکەیەک ئاوڕێکیایەوە بۆ لای مناڵێکی لە تەنیشتەوە بتوانێت ئۆتۆمبیلەکەی کۆنتڕۆڵ کات. بۆیە گرنگە هەموو ئەم بەهایانە لەگەڵ شێوازی مامەڵەکردن لە شۆفێریدا بەکاربێنن. وتێکی بەناوبانگیش هەیە دەوترێت یەک چرکە بێ ئاگابوون هەموو تەمەن پەشیمان بوون. باوەڕتان نەبێ زۆر جار لە ماوەی چرکەیەک تا دوو چرکەدا ڕووداوەکان ڕووەدات و کار لە کار ترازیە و سوکانەکە لە دەستی وەرەگرێت و ئەچێتە سەر گڵ و ئەچێتە سەر side ی ئەو بەر و و ئێستش بەداخەوە ئالای پاڵاوگەکەی ئەولا پاڵاوگەی ئەمەی ئەو لای سەیتەرەی کەڵەوانانۆ یەک دوو ئۆتۆمبیلات و دەکا کە داوای ئیسعافیان ئەکرد کە گوایە ئۆتۆمبیلێک وەرگەڕاوە. ئێمە هیوادارین ئیشەڵا هیچ کەسێکی تیا نەمردبێت، هیوادارین هەموو گیانیان سەلامەت بێت، بەڵام ئەوش خۆی بۆ خۆی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەم شۆفێرە ڕەنگە پابەند نەبوو بە یاساکانی هاتوچۆ بۆیە تووشی ئەو ڕووداوە بووە. هیوادارین هەموو کەسێک بە دوور بێت لەوەی کە تووشی کارەساتی دڵتەزێن بێت و تووشی ئەوە بێت کە خەڵک بێزار بکات یاخود خەڵک بێزاری بکات. ئێمە زیاتر بەردەوام دەبین با بزانین سەبارەت بە شۆفێریکردن و بنەماکانی کاری شۆفێری هاوڵاتیان چیمان پێ دەڵێن؟ لەگەڵمانا بن لەم بازگەیەوە زیاتر پەیامەکان دەگوازینەوە فەرموون. تا چەند گرنگە شۆفێر بە جۆرە ڕەفیسە بۆ نە جەناب ئەچی بۆ هەولێر تا چەند گرنگە ئەو سەرنشینانەی کە لەگە بەڕێزتان ئاسوودە بن لەگەڵدا چونکە زۆر جار گلەیەوە دەکرێت لە شۆفێر ئەڵێت شۆفێرەکەی بە جۆرێ ئەکات کە ئێمە ئاسوودە نین لەگەڵیدا نامورتاحین. وەڵا ئەتوانی لە خۆیان پرسی من باشم لە خوا بێزیا بێ ینی ئەوانەی کە لەگەڵم بوون زۆر مرتاحیشن. باشە ئەی تا چەند هونەرێ بەکارهێنا بۆی کە تووشی ڕووداو نەبی خەڵک تووشی ڕووداو نەکەی خۆرزانی شۆفێری هونەرە. بالفعل وایە وەڵایی زۆر بەکارم هێناوە و حەزیشم یعنی لە شۆفێریە بێت بێزار نابم لی باشە وەکو ئافرەتێ قەت بێزار کراوی لە دواوە بە فول لێدان بە هۆڕی لێدان والله حالی حازر بێزار کراوم ئەی خۆت خەڵکی بێزار نەکرد نەوەڵا باشە باوەڕ چی بەرامبەر بە شۆفێرە تازەکان وەڵا هیوادارم هەموو ڕێنمایەکانی هاتوچۆ بەکار بێنن و زۆر لەسەر خۆش بن عسەبی نەبن زۆر جار یعنی شەفێرە بینی لە عسەبایەتە خۆشی و بەرامبەرەکەشی تووشی ڕووداوەکە سەفەرێکی خۆش سەلامت هونەری شۆفێر لەوەیە کە بێ دایمەن ئاگای لە خۆی بێ و مەشغوڵ نەبێ بە شتەکانی ترەوە شتە لاوەکیەکانی دەور و پشتیەوە. لە ڕووی ئەخلاقیەکەشەوە شۆفێر ئەتوانێت زۆر مەسەلەن زۆر کار هەیە کە دوورە لە ئەخلاق کە بە ئۆتۆمبیلەکەی ئەنجامی بە کاتی کە ئەخلاقی شۆفێر دەرەکەوێت لەو کاتانەیە کە ڕەوشتێکی جوان و نەریتێک و کللتورێکی کە هەیەی لە دەستی نیا بۆی شۆفێرەکەیەوە لە ڕووی زەوقەکەشەوە مەسەلەن کە سیاقە چێژ وەرگرتنە زەوقە من وا هەستەکەم لە بە نسبەتی خۆمەوە ئەمە ئەساسەکەیەتی چونکە ئەگەر چێژێک لە سیاقەتەکە وەرنەگری ناتوانانی ئەوانی کە تەواو بکەیت. هونەری سارە لێخوڕین یاخود شۆفێریکردن ئەوە هونەرێکە هەموو تایبەتمەندیشیان تێدا ئەگەر نەقسێ بێت تووشی حادیسە و حەوادیس دەبیت لە حاڵەتی هینەکەشی کە لەزەتی لێبینی بەڵێ بە تەشید وایە چونکم ئەوەی کە لەم زروفەدا لەم کاتەدا سارە و هین بۆ دەکە ناتوانانی وەکو عنی جاران نیە بتوانانی زۆر بە ئاسانی ئیشەکان چەند شۆفێر مهمە ڕەوشت بەکاربێنێت چکم زۆر جار بەهۆی ئەوەی کە ڕەوشت بە باشی بەکار نایەت خەڵک بێزارەکرێ خەڵک تووشی حادیسا بێ خەڵک تووشی دەمەقڕە ئەبێ. بە تەشید ئەگەر ڕەوش هەر نەکرد بۆ شۆفێر بۆ عامی کۆمەلگا ئەگەر ڕۆژ و خۆی بەکاربێ یعنی شتێ شتر دەبێ بەس بە تایبەتی بۆ شۆفێر چکم قەزەی شۆفێریکردن گاڵتە نێ تا بێ ڕەوشتی لەگەر بکەی ڕاستیشە زۆر کەسێک لە قەزەی ڕەوشتی شۆفێری جیاوازە پێشدانەوە مسابقە دەکا ئەمە شێوازێکە لە شێوازەکانی ڕەوش بەس شکر لەخوا بەزیاد بێ. ئێستا لە دوای جەنابتەوە هەمووی تۆ دوو خولەکە بێ وەستاوی لەگەڵ ئێمەدا ئەوەتە هۆڕین لێ ئەدەن و برادەرانە تەحامولیان نییە ڕاو چیە بەرابەر ئەم بێ تەحامولی شۆفێرانە ئەمە خۆی بۆ خۆی گرنگ نییە دوو دەقە سێ دەقە وا لە تۆ بکە کە تۆ بتانی قسەیەک بۆ من کە یاخود بۆ منە خۆ ڕاگرنی ئەو. بە تەئکید وەڵای هەر یانی بە عام وا فێر بن ئینسان ناتوانێ هەر یانی ئەم میلەتێشن هەر وا فێر بوون بۆ قەزەی تەحەمول تەحەمول زۆر زۆر کەم مەسەلە لەو سێ پێشەوە ڕاوەستێ ئاسایشەکە دوو قسە لەگەڵ بکات دەڵێ کێ وەختی چاک چۆن نییە چاوەکەی مسمار. فەن بەکارێنی لە سیاقەتەکەی خۆتە. وەڵا زۆر فەن بەکاردێنن ئەگەر فەن بەکار نێنی تووشی ڕووداو دێت. بەڵێ وایە. هونەرێک بەکاربێنی کە خۆ لە دوو ڕووداوەکە دەرباز کەی. بەڵێ زۆر ڕاستە ئەرێ وەڵا دەبێت زۆر شوفێر ئاگادار بێت لە شەقامە ڕۆ. باشە چەند ساڵە شۆفێری؟ وەڵا 20 ساڵە. 20 ساڵە. بەڵێ. لەماوەی ئەم 20 ساڵە تا چەند چێژی لە سیاقەت وەرگرتووە؟ وەڵی زۆر چێشتم لێ وەرگرتووە چونکە من لەسەر خۆمە ڕۆم سورعەت نیم. تا چەند گرنگە بنەماکانی ڕەوشت بەکاربێ لە شۆفێریدا خەڵک بێزار نەکەی لە دەوە هۆڕین بۆ خەڵک لێ نەدەی فول لێ نەدەی بە جۆرە نەڕۆی کە خەڵک بێزار کەیت زۆر جار خەڵک دەستە شێنێتەوە سەر بەرامبەرەکەی ئەیخاتە سەر گڵەکە ئەمە ئەمە کارێکی باشە؟ نەخێر باش نییە ڕەوشتێکی خراپە دەبێ شوفێر دایم لەسەر خۆ بێ یعنی بە ئەخلاق بێ بە ڕەوشت بێت بەرامبەر شوفێرەکەی دیکە. باشە چی دەڵێ بۆ شۆفێرانەی کە پابەندین بە یاساکانەوە؟ وەڵایی هیوادارم پابەند بن بە یاسای هاتوچۆوە چونکە ئەگە پابەند نەبن تووشی ڕووداوی زۆر دێن. تا چەند پێ دوای ئەو سێ بنەمای کە باسمان کرد چێژ، هونەر، ڕەوشت ئەگەر شۆفێر بەکاری بێنێ قەت تووشی حادیسە بێ؟ قەت تووشی ڕووداوە بێ؟ نەخێر هیچ ئەو سێ بەکار بێن هیچ تووشی ڕووداو نایەن. چەند ساڵە شۆفێری؟ سیانزە ساڵ. سیانزە ساڵە؟ بەڵێ. لەم سیانزە ساڵەیە تا چەند یاساکانت بەکار هێناوە بە باشی؟ وەڵای من یاساکان بە تەواوی بەکارم هێناوە. لە شۆفێریا وتێکی بەناوبانگی ئەڵێ شۆفێری کردن هەم چێژە و هەم هونەرە و هەم ڕەوشتە. تا چەند گرنگە ئەم سێ بنەمایە شۆفێر بەکاری بێنێ بۆی لە ڕووداوەکان بە دوور بێ؟ ئەم بنەمایانە زۆر گرنگە بۆ شۆفێری. یانی شۆفێر ئەبێ پابەندی یاساکان بێت لەبەر سەلامەتی گیانی خۆی و سەرنشینەکان کە لەگەڵیان. باشە قەت بێزار نەکراوی لە دواوە قەت خەڵکی بێزار نەکردووە بە هۆڕی لێیان بە فول لێدان؟ لە شۆفێری ئەو شتانە هەر ڕوو ئەیات یانی هەنێ شۆفێر هەیە بێزارە دەکات لە ڕێگاوبان. باشە تا چەند بەلاتەوە گرنگە ئەگەر هاتوو شۆفێر لە دواوە بێزار کرا بە هۆڕین لێیان بە فول لێدان پێت وایە شۆفێرەکەی پێشتر سەری لێ نەشێوێت تووشی ڕووداو نەبێت؟ بەڵێ. زۆر جار بەهۆی ئەوەی کە هۆڕینی زۆر لێدرێت کە فول لێدرێت لۆ چێ بچێت دەست بشکێنێتەوە بۆ side ی ئەو بەر لەو لاوە ئۆتۆمبیلە خۆی پیا کێشێت. ئەو حاڵەتانە بەڵێ بۆی هەیە بۆی هەیە شۆفێر سەری لێ بشێوێ لەو حاڵەتانەیە بە بۆنەی هۆڕن لێیانەوە بە بۆنی ئەو شتانەوە. ڕەوشت تا چەند گرنگە لە شۆفێریدا بەکار بێت ڕەوشتی شۆفێری؟ ڕەوشت زۆر گرنگە لە شۆفێریە. ئەگەر شۆفێری ڕەوشتی لێ دەرکەی چی ئەمێنێتەوە؟ وەڵا ئیتر شتێکی باش نییە کە ڕەوشتی تیا نەبوو من بە شتێکی باشی نازانم لە شۆفێریە. سەرکەوتوو بی و سەفەرێکی خۆش. زۆر سپاس پێ خۆش. هەموو دەقەی ئەبێ ئەخلاقی جوان و حەدی ئەو قانونەی کە بەڕێوەبەرایەتی مرور دایناوە ئەبێ تەتبیقی کەین. باشە جەنابت 62 ساڵە شۆفێریت قەت تووشی حادیسەی دڵتەزێن بووی خوانەخوازە؟ لە ناو سلێمانیە وەریان گەڕان و بەهۆی سایەقی دوای خۆتەوە؟ ئا بەرامبەرم هاتۆتە بەردەمم دەستم شکان و خۆم ڕزگار کەم لێی کەوتومەتە چاڵەوە ئەجا ڕایشی کرد. خۆت سەلامەت بووی؟ لەخوا بەزیابێ لەخوا باشە تا چەند گرنگە شۆفێر بە چێژەوە ئۆتۆمبیلێ بخڕێ بۆی کە خۆی و خسەرنشینەکانشی پارێزرا من عەرزم کرد وتم فەن و ئەخلاق و زەوق ئەم سێ شتە دائیمی لەبەر چاومان ئەوێ بەکاری بێن ئەگەر ئەمەی تیا نەبوو ئەو شۆفێری پێ وترێ دوور لە ڕێ حاجی شتێکی ناشرینە با غەڵەت نەکرێ شتێکی نا چونکە ئەو ئێستا من سایەقە سێ نەفەرم پێیە ئەبێ حساب بۆ سێ نەفەرەکە ئەجا بۆ خۆمی بکەم یا بۆ خۆمی بکەم ئەجا بۆ سێ نەفەرەکە ئەگە خلاسەم حاڵەکە تووشی کێشەیە خۆشم لەگەڵ ئەوانە وای ئەوان نیە ئەوانیش لەگەڵ منان. جەنابی سە بۆ کوێ؟ بۆ ڕانیە. بۆ ڕانیە. بەڵێ. تا چەند گرنگە شۆفێر بە جۆرە ڕەفتار بکات سەرنشینەکانی کە لەگەڵیاتی بێتاقەت نەکات، بێزار نەکات، سەرنشینەکانی چێژ لە سیاقەتەکە وەرگرن؟ سیاقەتەکە چۆنە کاکە تۆ ئێستا من ئەم جادەی داناوە سێ بڕۆم من 150 بڕۆم تووشی کێشەم ڕاستە نا لە ڕانیە هاتوومە تۆ لە پیرەمەگرن لە دواوە لە 180 لێ یان سیارێکی تەفلیش کرد بوو بەس ڕاماکە گرتمان. مەحامیش بوو. باشە قەت بێزار کراوی لە دواوە؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا بە ئاوێنە. تۆ جەنابت تۆ جەنابت ئەوە 62 ساڵە شۆفێریت ڕاو چیە بەرامبەر بەم شۆفێرە تازانەی ئێستا بە تایبەتی گەنجان؟ وەڵڵاهی ئیتر چی بێ وەڵام گەنج بە من و تۆ چاک نابێ فکرێتی گەنج دەورێکە من و تۆ کە چوینە بە عومرا دەورێکە ئەبێ ئەخلاقی خۆمان ڕاگرین ئێمە بەس گەنجە خۆ ساحێبی ئەخلاق و ئەدەبە ئەویش. بەس قەناعەتم پێکەی بە ڕێگاوە لە ئاوێن ئاوێنە بە ئاوێنە شکان سەرم لە لە ئاوێنەکەی یاوە شکانێتی بە قورعان ئاوا قۆڵم دەرکردەوە شکانێت سەرم قۆڵم بشکێنێ دەستم هێناوەتە ناوە ئەوەش گەنجە ئیتر ئەبێ. سڵاو لێ بە قوربان. تا چەند گرنگە بۆ سەرنشین لەگەڵ شۆفێرێکا سەرکەوێت کە مرتاح بێ پێ چون زۆر جار سەرنشین گرێوە دەکات دەڵێت شۆفێرەکان بە جۆرە ڕەفتارەکەن بە تایبەتی ئەوانەی کە تەکسیان پێیە دەوترێت بە جۆرێک ئەڕۆن کە سەرنشین خواخوایەتی دەقێ زووتر دابەزێت تا چەند گرنگە بە جۆرێ بڕوا کە شۆفێ سەرنشینەکە هەست بە بێتاقەتی و بێزاری نەکا. زۆر گرنگە ئەوە هەیە لەم خەتی شار هەیە کابرا ئەوەندە بە سەرعیە ڕێ بێزار دەبێ حەزەکەی پارەکەی بدێت و دایش بەزیت. چون ژیانەکە ئەوە نییە تۆ هەرچەند سەرعیش بڕ یا دە دقیقە فەرقێت یا پێنج دقیقە زیاتر نییە. جا چ بەوە باشترە کە ئەوەی کە قانون بۆی داناوە ئەوە بڕۆی. زیاتر نەڕۆی کونتر نەڕۆی عەزیەتی خەڵک نەکەی ئازاری خەڵک نەدەیت. باشە قەت هەبووە لەگەڵ شۆفێرێکا سەرکەویت خوا خوا دێ دابەزی؟ دابەزیوم بەڵێ. دابەزیوی؟ بەڵێ زۆریش دابەزی من خەڵکی ئێرانم لە ئێران زۆر دابەزیوم لە ئێراق نە لە ئێران زۆر دابەزیوم لە ناو جادە کرێکەیشم هێداوە دابەزیوم من بێتاقەت بووم لەوانە بووە کە ژیانم دەبینچێ. دابەزیوم هەم ڕزگار. سەفەرێکی خۆش خۆتان لەگەڵ. بەگشتی ڕاو بۆچوونەکانی شۆفێران بەو جۆرەیە کە بەڵێ پێویستە لە شۆفێری کردنا هەرسێ بنەمای هونەر و ڕەوشت و چێژ بەدی بکرێت چونکم ئەگەر شۆفێر نەیتوانی چێژ وەربگرێت لە شۆفێریەکەی بە دڵنیایەوە ناتوانێت شۆفێرێکی سەرکەوتوو بێت ئەگەر ڕەوشی بەکار نەهێنا بە دڵنیایەوە خۆش و خەڵکی تریش تووشی ڕووداوی دڵتەزێ نەکات خۆ ئەگەر هونەری بەکار نەهێنا جارێکی دیکە خۆی و خەڵکانی دیکەش خاتە مەترسیەوە بۆیە زۆر گرنگە شۆفێر هەمیشە ئەم سێ بنەمایە وەکو کارێکی سەرەکی وەکو شێوازێکی بنەمایەکی سەرەکی بەکار بێنێت. خۆشبەختانە شۆفێرەکان هەموویان لەگەڵ ئەم بنەمایەدان، بەڵام پرسیارێکیش ئەمەیە ئەی کێیە ڕۆژانە تووشی ڕووداوەکان ئەبێت؟ هەر ئەم شۆفێرە بەڕێزانە نین؟ هەر ئەمانە نین کە دواجار زەرەر لە خۆیان و لە خەڵکی دیکەش ئەدرێت؟ بۆیە هیوادارین هەموومان بە ڕەوشتەوە، بە هونەرەوە، بە چێژەوە سیاقەت بکەین و بۆی گیان هەمووان پارێزرابێت. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو، شۆفێران بوو کە لە بازگەی کەڵەوانانەوە بۆمان گواستنەوە، هیوادارین سوودمان بە بەڕێز گەیاندبێت. تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.